ئەزیزان، لە سیستمی خوێندنی هەرێمی کوردستاندا پۆلی دوانزە، قۆناغی کۆتایی ئامادەیی، بە قۆناغێکی مەسیری دائەنرێ بۆ خوێندکار. بۆیە دەبینین یەکێکە لەو قۆناغە هەستیارانی کە هەم بۆ قوتابیەکە زۆر ناخۆشە، پێویستی بە کۆشش و هەوڵێکی زۆر هەیە، هەم بۆ خێزانیش، بەوەی کە چۆن بتوان ژینگەیەک دروست بکەن بۆ ئەم خوێندکارە کە بتوانێت ڕەنجی چەند ساڵەی بە فیڕۆ نەچێ. و هەمیشە باسی کاریگەری خێزانەکەن، بەوەی کە خێزان ڕۆڵی هەیە بۆی کە ئەو ژینگەیە دابین بکە بۆ خوێندکار، بزانین ئەو ڕۆڵەی چۆن دەکرێت کاریگەری لەسەر داهاتووی خوێندکار هەبێ و ئایا بەرپرسیارەتی و ئەرکی خێزان چییە؟ ینی زۆر جار بەجدی دایکت یان باوکت پێویست ناکا وەکو تۆ بێ هەمان وانە بخوێنێت و هەمان کاری تۆ بکا، بەڵام بێگومان هەندێک ڕێکار و هەندێک تایبەتمەندی هەیە ئەگەر خێزان بیگرێتە بەر، کاریگەری لەسەر لایەنی دەروونی ئەو خوێندکارە بێت. زۆربەی ئەو خوێندکارانەی کە بۆ من لە کەشێکی ناخۆشان، زۆر جار ساڵی خوێندنەکەیان فەوتاوە، خۆیان هێشتۆتەوە، داغڵ نەبوون، هەموو ئەوانە هۆکار بۆ بووی کە نەتوان ئەو قۆناغە تێبپەڕێنن. ئێمە باس لە ڕۆڵی خێزان دەکەین، بزانین دەکرێت لەم کاتە هەستیارەدا کە تاقیکردنەوەکان نزیکە، دەکرێت چی بۆ خوێندکارەکانیان بکەن و چۆن هاوکاریان بن. بە میوانداری دکتۆر ڕزگار حەمەلاو باسی ئەم بابەتە دەکەن کە بەڕێزیان ڕاوێژکاری پەروەردەیین. کاک دکتۆر، بەخێر بێی، سپاس. زۆر بەخێر بێی کاک دکتۆر. خۆشحاڵ بووین. کاک دکتۆر، بۆچی ڕۆڵی خێزان گرنگە لە پۆلی دوانزە و بەگشتی لە قۆناغەکانی خوێندنی خوێندکارە؟ بەڵێ، سڵاوتان لێ بێ. لە ڕاستیا توانین بڵێن نزیکترین کەس لە خوێندکار لە هەموو قۆناغەکانی خوێندنە خودی خێزانەکانیان خۆیانن. خێزانەکانن کە ئەتوانن هەست بە هەموو معاناتی خوێندکارەکانیان بکەن. خێزانەکانن ئەتوانن کە یا وا ئەکەن کە چاوەڕێی هەوڵ و ماندووبوون و کۆششی خوێندکارەکانیان بکەن. هەر خێزانەکانیانن چاویان لەوەیە کە خوێندکارەکانیان، مناڵەکانیان بە چی ئەگەن، دۆخیان چۆنە لە ڕووی دەروونیەوە، چ پاڵەپەستۆیەکیان لەسەرە. کەواتە ئەوەی کە زۆر زۆر گرنگە یا زۆر زۆر نزیکە، جیا لە هەموو کەسێکی تر، جیا لە مامۆستاکانیان، جیا لە هاوڕێکانیان، جیا لە کەس و کارەکانی تریان، ئەوەی کە زۆر زۆر نزیکە لێیان خێزانەکانیانن. بۆیە خێزانەکانیان پەیوەندییەکی ئۆرگانی ڕاستەوخۆیان هەیە لەگەڵ خوێندکارەکانا و ئەوە وا ئەکا کە ڕۆڵی سەرەکیان هەبێ لە وەرگرتنی هەندێک بەرپرسیارێتی. باشە دکتۆر، جیاوازی قوتابیانی پێشوو چیە لەگەڵ قوتابیانی ئێستا؟ هەروەک یەکێک لە هاوکارەکانمان پێشووی بێ ناو بەرنامەکە باسی کرد، وتی جاران لە ژوورێکا شەش حەوت نەفەر بووین، خوێندنی خۆمان ئەکرد و دەرەجەی باشیشمان هێنا، بەڵام ئێستا ژوورێکی تایبەتی بۆ دائەنێن، کەشێکی لەباری بۆ ئەڕەخسێنن، دەرەجەیەکی وایش ناهێنێت، ئایا هۆکارەکان چین؟ خۆی لە ڕاستیا ئەتوانین بڵێین بەپێی زەمەن و کات و ئەوانە زۆر شت هەیە گۆڕانکاری بەسەرا دێ و هەموو شتێک هۆکارێکی هەیە بۆی کە جیاوازیەک لە نێوانی ڕابردوو ئێستایا هەبێ. ئەو کاتانەی کە ئەو بەڕێزە باسی کرد کە لە جارانە خۆی هەر فعلن وا بووە، تا دەیەی هەشتاکانیش هەر وا بوو، ماڵەکان قەرەباڵغتر بوون، خانووەکان بچووکتر بوون، خێزانەکان پڕتر بوون. ئەو کاتانە ئەو هەموو پاڵپەستۆ و ئەو هەموو ئاژاوەیە و ئەو هەموو ژاوەژاوەی کە هەبوو لە ناو خێزانەکانە بەو شێوەیە نەبووە بەڕاستی ئەو کاتە. ئێستا ئەرکەکان زۆر قورستر بوون، ئێستا نەک هەر خوێندکار، هەموو کەسێک مێشکی ئاڵۆزترە، بەرپرسیارێتەکانی زۆرترە، ماندووتر ئەکرێ، لە زۆر ڕۆ هیلاک ئەکرێ، لەبەرئەوە ڕاستەوخۆ هەموو ئەو شتانەی کە لە چواردەوری هەیە، لە ژینگەکەی چواردەوری هەیە، ڕاستەوخۆ کاریگەری هەیە بۆ سەر داهاتووی. ئەو کاتە ئەم جۆرە شتانە نەبووە، مۆبایل نەبووە، سەتەلایت نەبووە، تەلەفیزۆن بەو شێوەیە نەبووە، ئەم هەموو سایت و شتە نەبوو بەڕاستی کە هەمووی پێوەی سەرقاڵ بێ. لە کاتێکا هەموو خەمی زۆرینەی هەرە زۆری خوێندکارەکان یا هی خێزانەکانیان داهاتوویان بووە. ڕاستە ئێستەش هەمان ئەو تایبەتمەندیانە هەیە، بەڵام ئەتوانین بڵێین ئەو کاتە شتێکی تریش هەبووە کە ڕەچاوی ئەوە کراوە، داهاتووی خوێندکارەکان هەمیشە داهاتوویەکی ڕوونتر بووە، باشتر بووە بەڕاستی. ئێستا بەشێک لەوەی کە هەیە بەداخەوە ئەتوانین بڵێین ئەو داهاتوو تۆزێ کاڵ بۆتەوە و ئەو زەمانەی کە ئەکرێ بۆ خوێندکارێک ڕاستەوخۆ جاری وا هەیە لەناو خودی خێزانەکانە ئەم قسانە ئەکرێ کە لەوانەیە خێزانێک و خێزانێکی تر بڵێ من ئەو مناڵەکانم تەواوی کردووە، خوێندنیشی تەواو کردووە، دانەمەزراوە. هەموو ئەم جۆرە شتانەی کە ئێستا قسەی لەسەر ئەکرێ کاریگەری ئەبێ بۆ سەر داهاتووی ئەو خوێندکارە، بەڵام لە جارانە ئەمە نەبووە بەڕاستی. خوێندکار شتێکی تەواو کردایە زووتر ئەیتوانی بە نەتیجەیەکی خۆی بگا. بەو پێی کە لە لای ئێمە بەرزترین کۆلێژ و خوازراوترین کۆلێژ کۆلێژی پزیشکیە. کاتێک خوێندکارێک سەعیەکایان ئەخوێنێ زۆر جار خێزانەکان پێڵەن خۆ بەتەمانی ببی بە دکتۆر یانی وەکو گاڵتە پێکردنێک قسانەکان جا کە خێزانەکەت پێ وتی وەکو هاوکاریشم لە سەرەتای بەرنامەکە وتی وەکو ئەوە نییە کەسێکی غەریب پێت بڵێ ئەو هەڵە باوانە چین کە ئێمە بەرامبەر خوێندکاری ئەکەین و کاریگەری لەسەر دەرس خوێندنی و ئەو لایەنە دەروونییە بێت کە ئەم خوێندکارە هەیەتی. خۆی لە ڕاستی ئەگەر دوو لایەن ئەم هەڵانە یەکلایی بکەنەوە، لایەکیان لە ئەساسا سیستمێکی پەیڕەوکراوی هەڵەمان هەیە لە کوردستان و لە عێراق و لە زۆر ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستیشا. یەکێ لەو سیستمە پەیڕەوکراوانە ئەوەیە کە تەنها نمرە ئەکرێ بە پێوەر بۆ داهاتووی خوێندکارێک و ئێستە واشی لێ هاتووە نمرە بەرزەکان وەکوی جەنابت فەرمووت لە پزیشکی و لە ئەندازیاری و لەو شتانەیە کۆکراوەتەوە. کاتێک خێزان بەشی هەرە زۆری خێزانەکان پاڵەپەستۆ خەنە سەر مناڵەکانیان جاری وەهایە ببە بە دکتۆر ببە بە ئەندازیار ببە بە هەر شتێکی تر لەوە چ لە ئەساس ئەم حەزی لەوە نەبێ هەر خولیای ئەوە نەبێ. یانی زۆر جار ئێمە لە زانکۆوە بینین خوێندکارێک هاتووتە بەشێکی دیاریکراو پێی ئەڵێ بۆ هاتوویتەتە ئەم بەشە چۆنە حەز لێیەتی ئەڵێ نە لەبەر خاتری دایک و باوکم یانی ئەوان هەڵبژاردەی ئەوانە یانی یەکێ لە هەڵە باوەکانی ئەوەی کە ئێمە مامەڵە لەگەڵ مناڵەکانمان ئاکەین ئەوەیە خۆمان ڕێگەیان بۆ دیاریکەین. خۆمان پێیان بڵێین ئەبێ ئەوە بکەن. لە ئەساسا ئەکرێ ڕێنماییان بکەین، ئەکرێ ڕێنیشاندەریان بین، ئەکرێ ئامۆژگاریان بکەین، ئەکرێ ڕوونکردنەوەیان بۆ بکەین بڵێین ئەمە بەم شێوەیە. ئەوەی کە پێشتر عەرزم کردن بۆ نموونە هەڵە لە سیستمەکەیا هەیە، لە زۆر وڵاتان ئەمە بەو شێوەیە نییە. ئەسڵەن کۆی نەتیجەی خوێندکار، کۆی داهاتووی خوێندکار لەسەر تاقیکردنەوەیەک یەکلایی ناکرێتەوە. لە ئێستادا هەڵسەنگاندن هەڵسەنگاندنی بەرفراوان هەیە. چونکە لە ئەساسا شتێک هەیە پێڵێن جیاوازی تاکایەتی، جیاوازی تاکایەتی لە نێوان تاکێک و تاکێکی ترا نەک هەر بە ڕوونی دیارەکەوێ بەڵکو جیاوازی تاکایەتی لە ناوەند خودی خۆشمانە هەستی پێ ئەکرێ. من ئەمڕۆ باشم لەوانەیە سبەی زۆر خراپم، لەم چەند سەعاتەیا باشم لەوانەیە هەر لەمڕۆیا لە چەند سەعاتێکی داهاتووی ترا دۆخم بگۆڕێ باش نەبم. لەبەرئەوە هەڵسەنگاندن ناکرێت لە سەر ئەساسی نمرە و تاقیکردنەوە بێ، با بڵێین لەم تاقیکردنەوەیە تۆ هەرچیت هێنا هەر نمرەیەکت هێنا بەوە مامەڵە لەگەڵا ئەکەین. ئەوەی خێزانەکانیش، خێزان زیاتر لەوەی کە ڕۆڵی ئەوە ببینێ کە بەرپرسیارێتەکەی وا مامەڵە بکا کە ئەبێت تۆ ئاوا مامەڵە بکەی ئەم نمرەیە بێنی یاخود کە ئەو نمرەیەت نەهێنا جۆرێک لە تانە و تەشەر و ئەو جۆرانە بگیرێتە بەر. بە پێچەوانەوە ئەکرێ ئەو ڕێنماییکەر بێ، ڕێنیشاندەر بێ، ڕوونکردنەوە بدا و هەندێک جاریش ئەوانەی کە پێویستە، بۆ نموونە ئەبێ شتێک هەیە بیزانین کە توانای خوێندکار سنووردارە لە هەموو حاڵەتێکا، هەموو ئینسانەکان توانایان سنووردارە. ڕاستە ئەکرێ ئینسان پەری پێ بدرێ، ئینسان گەشە بە توانەکانی بدرێ، گەشە بە لایەنی ئەقڵی و فکری و هزری و هەموو ئەو جۆرە شتانەی بدرێ، بەڵام هەموو ئەمانە ئەبێ بارودۆخ و هەلومەرجی بۆ بڕەخسێنرێ، بەڵام کاتێک خۆی ئەم هەلومەرجەت بۆ نەڕەخساند، خۆت ئەم توانایەت بۆ دەستنیشان نەکرد، خۆت مامەڵەت لەگەڵا نەکرد، خۆت ئیشت لەگەڵا نەکرد، لە کاتێکا پێی بڵێی هەر ئەبێ ئەمە بکەی، وەکو ئەوەی میزەڵانێ فووی تیا بکەیت و لەپڕ ئەتەقێتەوە، لەبەرئەوە نەتیجەیەکی خراپمان بە دەست ئەگات. باشە دکتۆر بۆ قوتابی کامیان گرنگترە ئەوەی کە خێزانەکەی هەموو بابەتێکی خوێندنی بۆ دابین بکات لە ڕووی مادیەوە گرنگیەکی باش پێ بدات یان نەخێر لە ڕووی مەعنەویەوە هانی بدەن و یارمەتی بدەن و کەشێکی دەروونی سەلامەتی بۆ فەراهەم بکەن؟ خۆی بەرپرسیارەتەکانی خێزانەکە زۆر زۆر گرنگە لەو کاتانەی بەتایبەتی کاتی تاقیکردنەوەی خوێندکار. بەتایبەتی تر بۆ ئەوانەی پۆلی دوانزە. هەندێک لە بەرپرسیارەتەکان ئەتوانین بڵێین بەرپرسیارەتی مادیە و هەندێکیان بەرپرسیارەتی مەعنەویە. جارێ لە ڕووی ژینگەوە بێ ژینگەیەکی باشی بۆ فەراهەم بکەن یانی هەتا ئەگەر ئێستا بۆ نمونە جەو گەرمە لە فێنککەرەوە لە کۆمەڵێک شت لەوەی کە ئێستە نابێ هەندێک جار لە خێزانێکا ژاوەژاوی تیابێ، تەنانەت ئەگەر هەندێک جار قسەی ڕەق و زبر و تانە و تەشەر لە نێوان ئەندامانی خێزانەکەیا هەبێ، بە تایبەتی لە نێوان هەردوو هاوسەرەکەیا هەبێ، زۆر زۆر گرنگە کە ئێستە ئەم جۆرە قسە و وتە زبرانە دوا بخەن یا هەر نەیکەن لە ئەساسا، یا ئەگەر سەیتەرەش ناکەن بەسەر خۆیان لەبەر چاوی مناڵەکانیان ئەم جۆرە شتانە نەکەن ئەم قسانە، چونکە ئەمە ڕاستەوخۆ کاریگەرییەک بێ بۆ سەر تەرکیزی خوێندکارەکە. ڕاستەوخۆ کاریگەری بوو بەسەر بیرکردنەوەی خوێندکارەکەوە لە نەتیجەشا بۆ نمرەکانی. لایەنێکی کەش هەیە ئەوەی کە پەیوەندی هەیە بە بۆ نمونە هاندانی خوێندکارەکە ئەوەیە کە ئەم خێزانە مەسەلەن هاندانی بەردەوامی بۆ بکە کە بۆ نمونە. ئەو هەموو تواناکانی خۆی خستۆتە گەڕ، ئەو هەموو هەوڵەکانی خۆی داوە، یانی هەرچیەک بکا بۆ ئەوەی نەتیجەیەک بەدەست بهێنێ، بەڵام نەتیجەکە هەرچیەک بێ خوێندکارەکە بەو جۆرە مامەڵەی لەگەڵا بکەن کە نەتیجەکەی بەدەستهێناوە. حاڵەتێکی تر هەیە زۆر جار باسی گەشت و سەیران و ئەم جۆرە شتانە ئەکرێ کە میوان کەم بکرێتەوە یاخود هاتوچۆ و سەردان و چوونە دەرەوە ئەم جۆرە شتانە کەم بکرێتەوە بۆ بە شتێکی باو بەڕاستی ئێستا یانی ئەتوانم بڵێم لە ناو کۆمەڵگەی خۆمانە بۆ بە شتێکی باو ئەو کەسانەی کە خوێندکاری پۆلی دوانزەیان هەیە ڕەنگە ئەو ساڵیان بە تەواوەتی لە سەیران و گەشت و ئەم جۆرە شتانە خۆیان حەرام کردبێ. بەڵام ڕەنگە جاری وا هەیە ئەگەر خوێندکارەکە دوو ساڵ بمێنێتەوە بەو شێوەیە بێ. شتی زۆر زۆر گرنگ ئەوەیە کە ڕاستە خێزانەکە ئەم شتە لە پێناوی مناڵەکانیان ئەکەن، بەڵام هەڵەیەکی زۆر زۆر گەورەیە کە ئەمە بە مناڵەکانمان بفرۆشینەوە. پێیان بڵێین بڵێین لەبەر تۆ سەردانی کردنم قەدەغە کردووە، لەبەر تۆ گەشت و سەیران و شتم لە خۆم حەرام کردووە، لەبەر تۆ چوونە دەرەوەم نییە، ئەم جۆرە شتانەم نییە. هەڵەیەکی زۆر زۆر باوە، زۆر زۆر خراپە کە ئەمە بکرێت، چونکە ڕاستە ئێستا لەوانەیە خوێندکارەکە لەبەردەم تا مناڵەکەت قسە نەکا، لەبەر ڕێزی گەورەکان قسە نەکا، بەڵام ڕاستەوخۆ کاریگەری ئەکاتە سەر. ئەکرێ ئەمە بە شێوازێکی تر ژینگەکەی بەم شێوەیە بۆ بڕەخسێنی، پێی بڵێی بڵێی گەشتم نەکردووە، سەردانم نەکردووە، میوانداریم نەکردووە، هەموو ئەمانە کە ناکەم لە پێناوی شتێکی گەورەترا کە تۆی. شتێکی باشترە کە تۆی. پرۆسەیەکی شێوازی دەربڕین و گەیاندنەکە شتێکی باشترە کە ئیشەکەی تۆیە. و ئەکرێ سەردان و میوانداری و سەیران و ئەم شتانە دوا بخەین بۆ دوای تاقیکردنەوەکانی تۆ. کەواتە ڕەخساندنی ژینگە لە هەموو ڕووەکانەوە باشترین حاڵەتە بۆی پەیام بگەیەنێ بە خوێندکارەکە، خوێندکارەکە نەتیجەیەکی باش بەدەست بهێنێ. دکتۆر یەکێک لەو بابەتانەی کە هەیە پەیوەندی کۆمەڵایەتیەکان یانی جاری وایە خوێندکار بۆ بەیانی تاقیکردنەوەی هەیە میوانیان نیە یا خەڵکەکە جاری وایە ئەو ڕۆشنبیریی نیە جاری وایە خێزانەکەش ئەو ڕۆشنبیریی نیە کە بڵێن ئەم فترەیە مەیەن بۆ ماڵمان لەبەر ئەم قوتابیە لەبەرەوەی ئەو کاتێکی دیاریکراوی هەیە و جەژنمان لە ڕێیانی خۆتە زانی جەژن بە پەیوەندی کۆمەڵاتیوانە ناسراوە ئەمە ئەمە تا چەندێک کاریگەری لەسەر خوێندکار هەیە و دایک و باوکان لای بە چ ڕۆڵێکیان هەبێ لەوەی کە ئەو سترێس و ئەو ژاوەژاوە لەسەر خوێندکار کەم بکەنەوە؟ خۆی شتێک هەیە لە پلانی هەموو خوێندنێکە دامەزراوە فەرمیەکان ئیشی لەسەرەکەن هەندێک ڕووداو هەیە یا هەندێک بارودۆخ هەیە سروشتیەوە هەندێک بارودۆخ هەیە ناسروشتیە ئاسایی ئێمە هەر بارودۆخێک بێتە ڕێگەمان یانی ئەبێ مرۆڤ لە هەموو کاتێکا پلان بۆ خۆی دابنێ بۆ هەر ڕووداو و پێشهاتێک کە دواتر دێتە ڕێمان. ئیشی خوێندکار ئەوەیە کە ماوەی زەمەنی ساڵێکە مەسەلەن ئەو ماوەی کە لە خوێندنایە هەموو ئیشەکانی خۆی تەواو کردبێ یانی هەڵەیەکی زۆر زۆر باو و قورسە کە خوێندکار سەعیکردنەکانی بخاتە شەوی ئیمتحانەوە. خوێندکار نابێ لە شەوی ئیمتحانا سەعی بکا. مەسەلەن با میوانی بێ با جەژن بێ با هەر شتێکی تر بێ من هەموو پێداویستەکانی خۆم هەموو واجباتەکانی خۆم لە ماوەی ساڵەکەی ڕابردووە جێبەجێ کردووە ئیشم لەسەر کردووە ئەم شەو میوانم هەبێ یا میوانم نەبێ خەڵک بێ یان نەیە هی ئێمە بڕۆن بۆ میوانداری یان نەیەن من ئەم شەو تەنها ئیشم پێداچوونەوەیە یانی ئەو مادەی کە خوێنومە تەنها review ە لە دەفتەرێکا لە چەند وەرەقەیەکا حساباتی خۆمم کردووە ئەگینا هەڵەیەکی زۆر زۆر خراپە خوێندکار ئەو شەوە بڵێ من لەبەر میوانەکان لەبەر یەکێکی تر لەبەر کەسێکی تر لەبەر هەر دۆخی تر مەسەلە میوان نییە جاری وا هەیە لە پڕ لەوانەیە یەکێ لە ئەندامانی خێزانەکە ئەو شەوە خوا نەخواستە نەخۆش بکەوێ بیبەن بۆ خەستەخانە بیبەن بۆ شتێک حاڵەتێکی تر ڕوو بدا یانی شۆرتێکی کارەبا هەموو ئەم جۆرە شتانەی ڕووداوانەی کە یەنە پێش ئەبێ چ خوێندکارەکە چ خێزانەکە خۆیان ئامادەسازیان بۆ کردبێ کەواتە بۆ چارەسەری هەموو ئەمانە ئەوەیە کە خوێندکار نابێت تەواوی ئەو پلان و بەرنامانەی هەیەتی یا بەشی زۆری پلان و بەرنامەکانی بخاتە کۆتا شەوە کۆتا شەو تەنها بۆ پێداچوونەوە و هیچی تر. باشە دکتۆر ئەزانین کە خێزان کاریگەریکی باشی لەسەر قوتابی هەیە وەکو ئێستا خۆشت باست لە کاریگەریەکان کرد بەڵام ئایا دایک یان باوک کامیان کاریگەری زیاتری لەسەر قوتابی پۆلی دوانزە هەیە و پێویستە ڕۆڵەکان دابەش بکرێ یاخود بە جیا ڕۆڵی گرنگ ببینن؟ هەندێک جار هەندێک شت هەیە کە پەیوەندی نێوان ئەندامانی خێزانەکە لە خێزانێکە وا مامەڵەی لەگەڵ ئاکرێ ئەڵێن کچ هەمیشە پەیوەندی لەگەڵ باوکی باشترە و کوڕەکانیش لەگەڵ دایکی پەیوەندیان لەگەڵ دایکیان باشترە. کێ پەیوەندی زۆر زۆر باشە لەگەڵ ئەو مناڵەیە؟ یعنی نزیکترن پەیوەندەکانان خۆی لە ئەساس ئابێ پەیوەندەکان هەمووی نزیک بن لەیەکەوە هەمووی چۆنەڵی وەکو شانەیەکی هەنگوین وابن هەمویان بەیەکەوە هەمویان تەواوکەری یەکتری بن بەڵام لە ئەساسە ئەوانەی کە زۆر نزیکن و زۆر کاریگەریان هەیە بۆ سەر یەکتری ئەو کەسانە ئەتوانن مەسەلەن ڕێنمایی بدەن بە مناڵەکانیان چونکە هەنێک جار لەوانێت دۆخێک تێبپەڕێ لەو سەردەمەیە ڕەنگە کوڕ و باوکەکە لە یەکتری عاجز ببن هەر حاڵەتێکی نائاسایی ڕوویابێ کەواتە ڕەنگە باوکەکە هەر شتێ بڵێ بە پێچوانەوە مناڵەکە بە قسەی نەکا ئەو کاتە پێویستە کێ بەکار بهێنرێ بەدیلەکە بەکار بهێنرێ بە پێچوانەوە بە دایکەکەش هەروایە بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە کە وەکو پێشتریش ئەرزم کردن ڕۆڵی سەرەکی خێزانەکان ڕۆڵێکی ئیرشادیە تەنها ڕۆڵێکی ڕێنماییکەرە، ڕۆڵێکە کە تەنها پێداویستیەکانیان بۆ دابینەکا، ڕۆڵێک نییە مەسەلەن وەکو وەکو مامۆستایەک، تەنانەت خۆی ڕۆڵی مامۆستاکەش لەو شوێنەیە کۆتایی پێیە کە ئەم ئەچێتە ماڵەوە، بەڵام ڕۆڵی ئەوان تەنها ڕۆڵێکی ڕێنیشاندەر و ڕێنماییکەرە و پاڵپشتیکەرە بۆ ئەوەی کە پێداویستیەکیان هەبوو بۆیان دابین کە، ئەگینا ڕۆڵە سەرەکیەکە خودی خوێندکارەکە خۆیەتی. باشە کاک دکتۆر یەک تۆز لە خێزان دوور بکەینەوە ئەمساڵ بڕیارێک درا ینی بە تازەیی کە شێوازی ڕاگەیاندنی ئەنجامەکانی تاقیکردنەوەی پۆلی دوانزە ئەگۆڕە گۆڕانی بەسەرایە بەوەی کە هیچ کۆنگرێکی ڕۆژنامەوانی ئەنجام نادرێ و تەنها لە ڕێی دیجیتاڵیەوە ئەنجامەکان ڕاگەنرێ ئەم بڕیارەت پێ چۆنە حەزەکەم لە ڕاستیا ئەتوانم بڵێم یەکێکە لە بڕیارە هەر باشەکان کە پەروەردە دابێتی ینی بڕیارێکی زۆر زۆر گرنگە خۆی مادەم ئێمە سیستمی دەرچوونمان هەیە سیستمی دەرچوون لە پەنجاوە دەرچوون هەیە ینی 50 یەکێک 50 بهێنێ یەکێ 99 100 بهێنێ هەردووکیان دەرچوون یانی پرۆسەکەیان تێپەڕاندووە بەڵام دیسانەوە یڵێنەوە خۆ ناکرێ هەر هەمووی هەر 99 بێنێ 97 بێنێ 98 بێنێ ئەو شتانە هەڵەیەکی زۆر زۆر قورس هەبوو کە پێشتر بەرپرسانی پەروەردە و دامەزراوە پەروەردەیەکان ئەنجامیانەدا ئەوە بوو کە ئەم شتیان زۆر زەقە کردەوە. هەڵایەکی میدیایی بێشمار جگە لەوەی هەڵای میدیایی بێشمار دروست دەبێ ئەوەیە کە لایەنی دەروونی زۆرینەی هەرە زۆری ئەو خوێندکارانەی کە لە خوار ئەو نمرانەوەن وێران ئەبێ بەڕاستی یعنی خوێندکارێک هەشتای هێناوە هەشتا کەم نییە مەسەلەن هەتا خوێندکارێک کاکە شەستی هێناوە دەرچووە یعنی ئەوەی کە تۆ مەبەستت هەبووە لە پرۆسەکەیا دەرچووە سەرکەوتنی بەدەستێناوە ئینجا سەرکەوتنەکە هەریەکە و بەپێی ئاستی خۆی هەریەکە و بەپێی توانای خۆی تۆ ناتوانی سەرکۆنەی کەی بڵێ بڵێ بەم شێوەیە تۆ مەجموعەیەکی کەمت زەق کردۆتەوە هێناوتن بەردەوام مەسەلەن وەکو جەنابت باسەکرد هەڵای میدیایی بۆ دروستەکەی ئەو شتانەی بۆ دروستەکەی یا لە شوێنێک بەڕێوبەرەکان یا خێزانەکانیان تێوەگلێنی لە هەموو ئەم جۆرە شتانە ینی ئاسەوارێکی زۆ زۆر خراپیشی ئەبێ لەبەرەوە یەکێ لە بڕیارە هەر باشەکان ئەوەی کە پەروەردە ئێستا دابێتی ئەمەیە چونکە لە ئەساسە هەموو خوێندکارەکان کە دەرچوون وەکو عەرزم کردی پەنجاش دەرچووە یعنی لە پەنجاوەی پیرۆزبایان لێ بکرێ تا ئەو شوێنەی کە ئەگەن ئیتر هەرێکەو بە پێی تایبەتمەندێتی خۆی ئەبێ بچێتە شوێنێکەوە. باشە دکتۆر لە کۆتایی نزیک ئەبینەوە ئەمەوێت کۆی سەرجەم قسەکانت لە چەند خاڵێکدا پێمان بڵێیت پێویستە خێزانەکان لەم ماوەیەدا چۆن ڕۆڵ بگێڕن بەرامبەر بە قوتابیەکانیان. بەڵێ ئەتوانم بە شێوەیەکی گشتی دیسانەوە تەرکیز بکەینە سەر ئەوەی یەکەم خێزانەکان ئەوەی کە زۆر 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 گرنگە ژینگەیەکی باش بۆ خوێندکارەکانیان بڕەخسێنن بۆ مناڵەکانیان بڕەخسێنن ئەو ژینگە مادی و معنەوی کە پێشتر ئاماژەمان پێکرد لایەنی ژینگەیە لایەنێکی تر ئەوەیە کە بە هیچ شێوەیەک پاڵەپەستۆ نەخرێتە سەر خوێندکارەکان ئەوەی کە خوێندکارەکان بۆ نمرەت کێناوە بۆ ئەو کوشتت کەم هێناوە بۆ ئەمڕۆ باش نەبووی لە تاقیکردنەوە هەندێک جار خوێندکار بۆ نمونە ئەمڕۆ ئەچێتە تاقیکردنەوە باش نابێت تازە تاقیکردنەوەکەی ڕۆشتووە یعنی ناگەڕێتەوە لەبەرەوە ئەکرێ لەو کاتانەیە ڕێنمایی بکەی پاڵپشتی بکەی و دڵخۆشی بێت تۆ پێی بڵێ بڵێ ئەم تاقیکردنەوەی ڕۆشتووە تۆ ئەتوانی قەرەبووی بکەیتەوە لە تاقیکردنەوەکانی ترا ئەگەر ئێستا لەمەیان نمرەی کەم بەدەستێنی لەوانەیە ترا نمرەی زیاتر بەدەستێنی حاڵەتێکی تر ئەوەیە کە سەرکۆنەی خوێندکار بە هیچ شێوەیەک نەکرێت لەسەر ئەوەی نمرەی کەم بەدەستێنێت چونکە هەموو بارودۆخەکان کاریگەریان هەیە لەسەر بیرکردنەوەی خوێندکار لەسەر ئەوەی کە خوێندکار چۆن مامەڵەیان ئەکا، نابێ خوێندکار سەرکۆنە بکرێت بۆ ئەم نمرە کەمەت بەدەستهێناوە و نابێ خوێندکار ڕێک ئیشی لەسەر ئەو ئیشی لەسەر بکرێ بۆی کە تۆ بێ لە فلان شوێن وەربگیری لە فلان شوێن ئیشت بۆ فلان بەش بکە. لەبەرئەوە واقع بە ئێمەی سەلمانووە هەموومان لێرەیا تەواوکەری یەکترین، یانی ئێستا بەڕێزێک کە ژینگە پارێزە ئەگەر ماوەی هەفتەیەک کۆڵانەکانمان پاک نەکرێنەوە ئیتر شارەکە وێرانە بێ با ئەم شارە هەمووی پڕ بێ لە مامۆستای جامیعە و مامۆستای ئاینی و تەبیب و ئەم جۆرە شتانە فیتەرێک مەسەلەن یەک هەفتە مەنتقەی سناعی ئەوانە دابخرێ ئیتر ئەبێ هەموومان پەکمان ئەکەوێ. لەبەرئەوە هەموومان تەواوکەری یەکترین، هەموو قۆناغەکان، هەموو سەردەمەکان، هەموو ئەوانەی کە خوێندکار تیایا وەرەگیرێ، شوێن و مەکانەتی خۆی ئەگرێ و بەهای تایبەتی خۆیە، بۆیە هەر خوێندکارێکمان، هەر مناڵێکمان لە هەر پێگە و شوێن و جێگەیەکا نمرەی بەدەست هێنا، حەقی ئەوەی هەیە پیرۆزبایی لێ بکەین و ئەکرێ لە شوێنی ترا درێژە بە خوێندنی خۆی بدا و کەسایەتیی باشتری لێ دکتۆر دەربچێت. ئیزافەم بۆ قسەکانی تۆ بەراوردیش نەکرێت بە خوێندکارەکەیان بە مناڵەکانی دیکان یان خوێندکاری دیکە. دەست خۆش ئەمەش یەکێکە لەو شتانەی کە بەراوردکردن هەڵەیەکی گەورەیە عادەتەن بەراوردکردن هەر کاتێک بەراوردکردن ڕووبا لە نێوانی تاک و تاکێکی ترا دەرەنجام چی دروستە بێ غیرە دروستە بێ ڕق و حیقد و ئەم جۆرە شتانە دروستە بێ بەرامبەر ئەو کەسەی بەرامبەر. چونکە ئێستە بۆ مناڵێکیش لە مناڵێکی بچووکەوە تا کەسێکی گەورەتر پێی بڵێی بڵێی فڵان کەس وا باشترە لە تۆ هەر ڕاستەوخۆ ئەگەر پێشتر هیچ ڕقێکی نەبووی بەرامبەری ڕقێک بەرامبەری دروست دەکا و ڕەنگە نێوانیان خراپ بێ بۆیە هیچ کەسێک بە هیچ کەسێکی تر بەراورد ناکرێ من پێشتر وتم وتم هیچ کەسێک لە هیچ کەسێک ناچێ ئەکرێ هەندێک شتمان هاوشێوە بین لە هەندێک شتا، ئەکرێ هەندێک هەندێک کەسمان لە هەندێک شتا هاوبەشیمان هەبێ، بەڵام هەموومان لە یەکتری جیاوازین بە پێی تواناکانمان، بە پێی لێکدانەوەکانمان، بە پێی هەموو ئەو جۆرە شتانەی کە هەمانە، نەک من لە جەنابت و جەنابت جیاوازین لە کۆمەڵێک شتا، بەڵکو من خۆم جیاوازم لە ئێستە و دوێنەما. جیاوازم لە ئێستە و چەند ساتێکی ترما، کەواتە ئەم جیاوازیە وامان لێکا کە نابێ بە هیچ شێوەیەک چۆن ئەڵێی مامەڵەیەکی ئەوە بکەین کە بۆ لەگەڵ فڵانە بەرامبەر ئەکرێی. من خۆم ناتوانم ئێستەم لەگەڵ سەردەمێکی ترما بەراورد بکەم. دەست خۆش بێت زۆر سپاس بۆ دکتۆر ڕزگار حەمەلە مامۆستای زانکۆ کە لەم تەوەرە لەگەڵمانا بوو. زۆر سپاس دەکەین کاک دکتۆر ئومێدەکەم پەیامەکەمان گەیشتبێ بە دایک و باوکان و خێزانەکانیش ان شاء اللە. ان شاء اللە. سپاس دەکەین.